خۆشەویستانم سڵاوتان لێبێ و هیوای تەندروستیەکی باشتان بۆ خوازین لە هەر شوێنێکن تەندروست بن. ئەمڕۆش دووبارە بە کۆمەڵێک بڕگە و بە کۆمەڵێک بابەتی نوێوە گەڕاینەوە لاتان. هیوادارین تا کۆتایی بەرنامە لەگەڵمانا بمێنەوە و سوود لە بەرنامەکەمان وەربگرن. لیندا سڵاو لێبێ. سڵاو لێبێ ئەلەن چۆنیت ئەحواڵت بژیت سڵاوتان لێبێ بینەران هیوادارم هەردەم باش بن تەندروست باش بن ئاگاتان لە تەندروستی خۆتان بێت تۆ چۆنیت؟ منیش باشم جا ئەمڕۆ کۆمەڵێک بابەتی ترمان بۆ ئامادە کردوون دووبارە و سێ بارە پێتان ئەڵێینەوە کە بابەتی تایبەت و بابەتی گرنگ لە ناو بێگومان کە بووە بە باس و خواسێکی گرنگ لە ناو هاوڵاتیانە ڕاستە. جا هیوادارم تا کۆتایی لەگەڵمانا بن و بینەرمان بن. لیندا دوێنێ کۆمەڵێک بابەتی تری گرنگمان باس کرد بینەری بەرنامەکە بووی دوێنێ؟ بێگومان زۆر بە جوانی باستان کرد دەستان خۆش بێت. زۆر سپاس جا ئەوەی جێی دڵخۆشیە بۆ ئێمە کە دووبارەیەکەینەوە ئەرزێک لەلایەن بەڕێز قوباد تاڵەبانی جێگری سەرۆکی حکومەت بۆ نەخۆشخانەی هیوا دابین کراوە ئەمە زۆر جێی دڵخۆشیە و نەخۆشخانەی هیوای گەورە وردە وردە ئەچێتە هەنگاوی جێبەجێکردن و دروستکردنەوە کە ئەبێتە هۆی دەرفەتێکی باشتر بۆ سەرجەم چارەخوازانی شێرپەنجە نەک تەنانەت لە پارێزگای سلێمانی بەڵکو بگرە لە پارێزگاکانی تری کوردستان و تەنانەت پارێزگاکانی عێراقیش کە ئەمەش ئەبێتە هۆی هەنگاوێکی گەورە بۆ بەرەوپێشبردنی ئەو خزمەتگوزاریانەی کە بەردەستن بۆ نەخۆشی شێرپەنجە. جا بابەتەکانی ئەمڕۆمان بە گشتی لەسەر خۆراک ئەبێت. خۆراک هاوڕێیەکی ڕۆژانەی هەموومانە کە بەشداربوویەکی گرنگیشە لە تووشبوونمان بە نەخۆشیەکان یاخود هۆکارێکی گرنگە لەوەی کە ئێمە بەرەو کۆمەڵێک گرفتی تەندروستی ببات. بێگومان زۆر جار ئێمە ئەتوانین خۆراک وەکو بەشێک لە دەرمان بەکاربهێنین بۆ ئەوەی پارێزگاری لە تەندروستیمان بکەین، ئنجا جگە لەوە شێوازی ئامادەکردنی خۆراک زۆر گرنگە و چی ئەخۆین زۆر گرنگە، بۆیە ئەمڕۆ بە ورد و درشتی لەگەڵ پسپۆڕی دکتۆری پسپۆڕ لەگەڵتانا باسی ئەکەین و پرسیارەکانی ئێوە ئێمە لە ئەوی ئەکەین و وەڵامتان ئەدەینەوە. ئنجا وەکو هەموو پرۆگرامێکی تر کۆمەڵێک هەواڵ و بابەتی جیاواز جیاوازمان ئامادە کردووە. یەکێک لە هەواڵەکان زۆر جار ئێمە لە زۆربەی پرۆگرامەکانە باسی شەکرە ئەکەین، باسی نەخۆشەکانی دڵ ئەکەین، لەبەر ئەوەی ئەو نەخۆشانە زۆر باون و خەڵک زۆر بەدەستیانەوە ئەناڵێنێ، هەتا لە سەرانسەری جیهانیشا زۆرترین توێژینەوەکان لەسەر ئەم نەخۆشیە درێژخایەنانە ئەکرێت، چونکە کۆمەڵێک هۆکاری جیاواز جیاواز کاریگەری ئەکاتە سەریان کە لەوانەیە هێشتاش هەنێ هۆکار هەبێ نەدۆزرابێتنەوە و هێشتا درکی پێ نەکرابێ و بۆیە زانایان بەردەوامن لە ئەوەی کە لێکۆڵینەوە بکەن و لە تازەترین لێکۆڵینەوەیە کە باس لەوە ئەکات ئەو کەسانی کە نەخۆشی شەکریان هەیە ئێمە ئەزانین کە ئەگەری توشبوونیان بە نەخۆشیەکانی دڵ زیاترە بێگومان ئینجا لە ناویشیانە زانایان دیقەتی ئەوەیان داوە یاخود بڵێین سەرنجی ئەوەیان داوە کە پیاوان کەمتر تووشی نەخۆشیەکانی دڵ ئەبن بەهۆی شەکرەوە بە بەراورد بە خانمان. ویستیان لەو جیاوازیە بکۆڵنەوە ئینجا لەوەشا بەختتان هەیە ئینجا ویستیان لەو جیاوازیە بکۆڵنەوە کە بۆچی خانمان زیاتر توش ئەبن لە پیاوان ئەمەش ئەگەڕێتەوە بۆ هۆرمۆن پێم وایە زانایان بیریان لەوە کردوێتەوە کە پیاوان و خانمان جیاوازیان چییە تەبەن گرنگترین جیاوازی لە نێوانیانە هۆرمۆنە. بۆیە هاتوون سەرنجیان داوەتە سەر هۆرمۆن و لێکۆڵینەوەیەکی تایبەتیان کردووە لەسەر هۆرمۆنەکان بە گشتی و دوای ئەوەی کە لێکۆڵینەوەیان کردووە بۆ چەند کەسێک بۆیان دەرکەوتووە کە ئەو پیاوانەی کە ڕێژەی تێستێسترۆنیان بەرزترە کە وەکو ئەزانین تێستێسترۆن هۆرمۆنێکە هۆرمۆنی نێرینەیە. ئەو کەسانەی یاخود ئەو پیاوانەی کە هۆرمۆنی تێستێسترۆنیان بەرزترە ئەگەری تووشبوونیان بە نەخۆشیەکانی دڵ بەهۆی شەکرەوە کەمترە. بەو شێوەیە بۆیان دەرکەوتووە کە تێستێسترۆن ئەو پەیوەندەی هەیە لەگەڵ نەخۆشی دڵا بەهۆی شەکرەوە. بەڵام بۆ خانمان هێشتا بە تەواوەتی تێنەگەشتوون کە پەیوەندی هۆرمۆن لەگەڵ نەخۆشیەکانی دڵا چۆنە. و ئەیانەوێت لەوە بکۆڵنەوە، بەڵام دیارە کە هێشتا بە ڕوونی بۆیان دەرنەکەوتووە کە بۆچی خانمان زیاتر تووش ئەبن لە پیاوان، بەڵام ئەوەیان بۆ دەرکەوتووە کە تێستۆسترۆن هاوکارێکی گرنگە بۆی کە تووش نەبین. دەست خۆش لیندا. جا ئەم توێژینەوەی لە زانکۆی جۆنز هۆپکینزی ئەمریکا ئەنجام دراوە لە لەو بەشەی کە تایبەتە بە بواری پزیشکی. توێژینەوەکە بەم جۆرە کراوە کە لە ماوەی ساڵێکدا هاتوون بەراوردی گۆڕانکاری ئاستی هۆرمۆنی تێستێسترۆنیان کردووە. لەناو پیاواندا، بە جۆرێک کە ئایا لە ساڵی یەکەمدا ڕێژەی هۆرمۆنەکە چەند بووە و لە ساڵی دووەمیشا ڕێژەی هۆرمۆنەکە چەند بووە. ڕاستە. بەم بەراوردکردنە کە سەرنجی ئەوەیان داوە ئەو پیاوانەی لە ساڵی دووەما ئاستی هۆرمۆنی تێستێسترۆنیان بەرز بووەتەوە، هەروەها نەخۆشی شەکرەیان لەگەڵا بووە، کەمتر تووشی نەخۆشییەکانی دڵ بوونەتەوە بە بەراورد بەو پیاوانەی کە ئاستی هۆرمۆنی تێستێسترۆنیان کەمترە. لە هەمان کاتا هاتوون توێژینەوەیان لەسەر هۆرمۆنی ئیسترادیۆڵ کردووە کە ئیسترادیۆڵ هۆرمۆنی فۆرمێکە لە هۆرمۆنی ئیسترۆجینی مێینە، سەرنجی ئەوەیان داوە کە ئەگەر هەتا ئەم هۆرمۆنەش لە پیاوانە کەمتر بێت ئەوا ئەگەری تووشبوون بە نەخۆشیەکانی دڵ بەهۆی نەخۆشی شەکرەوە کەمترەبێتەوە. واتە هەتاوەکو تێستێسترۆن بەرزتر بێ ئەگەرەکە بۆ تووشبوون بە نەخۆشی دڵ بەهۆی شەکرەوە کەمترە. هەتاوەکو ئیسترۆجین یاخود ئیسترادیۆڵ کەمتر بێ بە هەمان شێوە کەمترە. جا بەڵام ئەوەی کە ئاماژەیان پێیاوە ئەم گۆڕانکاریانە کە لە هۆرمۆنایە لە ناو ئافرەتا زۆر ڕوون نەبووە کە ئایا هۆکارە بۆ کاریگەری دروستکردن لەسەر نەخۆشیەکانی دڵ یاخود نا لەبەرئەوەی ئەوان ئەڵێن کە کۆمەڵێک فاکتەری گرنگتر هەیە کە ئەکرێ لە ناو خانمانا زیاتر کاریگەر بێ وەک لە پیاوان ڕاستە. با بڵێین لەسەر بابەتی هۆرمۆن و ئەو بابەتانە. ڕاستە ئینجا ئەلەن زانایان هەر بەوەشەوە نەوەستاون ئەیانەوێ لێکۆڵینەوەی زیاتر بکەن سەبارەت بە هۆرمۆنەکان کە ئایا چۆن کاریگەری ئەکاتە سەر نەخۆشیەکانی جومگە و ئێسک بۆیە هەمووی پەیوەندی بەیەکەوە هەیە و هێشتاش هەر لە لێکۆڵینەوەیان بۆ ئەوەی کە پەیوەندی ئەم نەخۆشیانە بە کۆمەڵێک نەخۆشی تری درێژخایەن بدۆزنەوە بەنمونە نەخۆشیەکانی دڵ، نەخۆشی شەکرە و نەخۆشی شێرپەنجە. بەڵێ بێگومان جا گرنگی ئەم جۆرە توێژینەوانە لەوەیە خۆی ئەبینێتەوە کە زۆر کات گریمان دوو چارەخوازمان هەیە بە هەمان نەخۆشی ئەناڵێنن. ڕەنگە دەرمانێک کاریگەری لەسەر چارەخوازی یەکەم هەبێت بەڵام کاریگەری لەسەر ئەوی تر دروست نەکات. بەپێی ئەم توێژینەوانە وردە وردە توێژەران یاخود پسپۆڕان و زانایان بۆیان دەرەکەوێت کە هۆکار چییە. یەکێک لە هۆکارە گەورەکان ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە میکانیزمی تووشبوون بە نەخۆشیەکەیان یاخود هۆکاری تووشبوون بە نەخۆشیەکەیان جیاوازە. جا بەم توێژینەوانە کە بۆمان دەرکەوت ئایا بۆ نموونە هۆکاری تووشبوون بە نەخۆشییەک چییە، بۆچی ئەگەڕێتەوە، دۆزینەوەی چارەسەری نوێ و چارەسەری باشتر ئاسانترەبێت و لە داهاتوو ئەتوانرێت پەرە بدرێت بە دەرمان و بە چارەسەرە پزیشکیەکان. ڕاستە ئنجا یەکێک لەو خاڵانەی تر کە سەرنجیان بۆی چوە زانایان ئەوە بووە کە هەر کەسێک کاردانەوەی بۆ نەخۆشیەکان جیاوازە بەنمونە نەخۆشی نەخۆشیەکانی دڵ هەمویان هەموو نەخۆشێک وەکو یەک کاریگەر نابێ پێی لەبەرەوەی هەر نەخۆشێک ڕێژەی هۆرمۆنی لەوانەیە جیاواز بێ لەوەی تر بۆیە هەر یەکە و کاریگەری و بەنمونە هەریەکە و بە شێوەیەک کە کاریگەری ئەخاتە سەر نەخۆشەکە. بێگومان جا ئەمە بە گشتی هەواڵی یەکەممان بوو، ئێستاش هەواڵێکی ترمان ئامادەیە لەبارەی ڕێکخراوی تەندروستی جیهانی لەبارەی هۆشدارییەکی نوێوە کە ڕێکخراوی تەندروستی جیهانی هۆشدارییەکی داوە بە خوێندنگەکان لە سەرانسەری جیهاندا لەبارەی گۆڕینی شێوازی خواردن و شێوازی ئەو خواردنەی کە ئەیدەن بە مناڵان بۆ ئەوەی کە تەندروستییەکی باشتر یاخود بڵێین کەمترین گرفتی تەندروستی ڕووبەڕووی مناڵەکانمان ببێتەوە لە خوێندنگەکانا. جا ڕێکخراوی تەندروستی جیهانی لە نوێترین بڵاوەکان بڵاوکراوەکانیدا بۆ یەکەم جار ڕێکخراوی تەندروستی جیهانی پێشنیاری گۆڕانکاری سیستەمی خۆراکی دەکات لە خوێندنگەکاندا لە پێناو بەرەو پێشبردنی سیستەمی خۆراکی لە خوێندنگەکان و پاراستنی تەندروستی خوێندکاراندا. بەپێی ئامارەکانی ڕێکخراوەکە لە ساڵی 2025 دا بە نزیکەی 188 ملیۆن منداڵ لە جیهاندا بەدەست نەخۆشی قەڵەویەوە دەیانناڵاند. هەروەها ڕێکخراوەکە ئاماژەی بەوەش دەدات کە ئەو خۆراکانەی منداڵان لە قوتابخانەکان دەیخۆن کاریگەرییەکی گەورە لەسەر ئەم ڕێژەیە دروست دەکات. ڕێکخراوی تەندروستیی جیهانی داوا لە قوتابخانەکان دەکات پەیڕەوی سیستەمێکی خۆراکی تەندروست بکەن لەپێناو پاراستنی تەندروستیی خوێندکاراندا. بەڵێ جا ئەمەش هەنگاوێکی گەورە و هەنگاوێکی گرنگە بێگومان چونکە خوێندکارانمان یاخود منداڵانمان بەشێکی گرنگی ڕۆژانەیان بە. لە قوتابخانەکان بەسەرەبەن، بۆیە بێگومان هاوشێوەی ئەوەی کە چەندێک لە ماڵەوە گرنگە ئاگاداری تەندروستی و ئاگاداری خۆراکیان بین، بە هەمان شێوە گرنگە لە قوتابخانەکانیش ئەم جۆرە ڕێنمایی و هۆشداریانە هەبێت تاوەکو تەندروستیان پارێزراوتر بێت. بێگومان چونکە مناڵان ئەکرێ بڵێی زۆربەی ڕۆژەکە لە قوتابخانەن بۆیە ئەبێ ئاگاداری خۆراکیان بن لەوێش بەتایبەت ئێستا تاوەکو سەعات 2 3 هەر لەوێ ئەبن و ئەوەش کاریگەری ئەکاتە سەر تەندروستیان ئەگەر لەوێ خواردنێکی تەندروست نەخۆن بۆیە خۆراک کە ئەمڕۆ تەوەری ئەمڕۆشمانە زۆر زۆر کاریگەری ئەکاتە سەر تەندروستی هەر لەم بارەیەوە هەواڵێکی ترمان ئامادەیە کە پسپۆڕێکی تەندروستی باس لەوە ئەکات کە خواردنی خۆراک کاریگەری ئەبێتە سەر نەخۆشیەکانی دڵ و تەندروستی دڵ ئەلەند. بەڵێ جا ئەمەش یەکێکی ترە لە هەواڵە گرنگەکان بەڕاستی چونکە دڵ یەکێکە لە ئەندامە هەرە سەرەکیەکانی جەستە. پسپۆڕێکی نەشتەرگەری دڵ هۆشداری دەدات لەبارەی ئەو خۆراکانەی کە گرنگن بۆ پاراستنی تەندروستی دڵ. دکتۆر جێرمی لەندەن، پزیشکی نەشتەرگەری دڵ ڕایگەیاند، خواردنی سەوزە و میوە یارمەتی پاراستنی دڵ دەدات بەهۆی بوونی بڕێکی زۆر لە ڕیشاڵ لە پێکهاتەکانیاندا، لەو سەوزە و میوانەش مۆز و پرتەقاڵ و سێو و ئەڤۆگادۆ و برۆکلی و پەتاتەی شیرین و چەندین جۆری تر. پزیشکەکە ئاماژەی بەوەشدا کە پڕۆتینیش سەرچاوەیەکی گرنگە بۆ پاراستنی تەندروستی گشتی و تەندروستی دڵ، بەهۆکاری ئەوەی یارمەتی پاراستنی ماسولکەکان دەدات. ئەوەی جێی بایەخ بوو، پزیشکەکە داوای لە هاوڵاتیان کرد پشکنینی ئاستی خۆراکە مادەکانی ناو خوێن بکەن پێش هەڵبژاردنی جۆر و سیستەمی خۆراکی ڕۆژانەیان. لە کۆتاییدا جەختی لەوە کردەوە، پێویستە بڕی کالۆری وەرگیراوی ڕۆژانە یەکسان بێت بەو بڕەی کە جەستە بەکاری دەهێنێت. جا هەر لە کۆنەوە بیستومانە کە ئەڵێ سەوزە و میوە زۆر زۆر باشە ئەمەش ئەو زانایش هەر ئاماژەی پێیاوە کە سەوزە و میوە ئەکرێ زۆر زۆر کاریگەر بێ بۆی کە تەندروستی دڵمان پارێزراو بێ لەبەرەوە ڕیشاڵەکانی تایە. بێگومان جا هەر با بەو جۆرە بیری لێ بکەینەوە کە جەستەی ئێمە وەک ئۆتۆمبێلێک بێت کە بە گاز ئیش بکات ئەم ئۆتۆمبێلە ئەگەر بێت و بەنزینی تێبگەیت ئەوا بە پێی پێویست کار ناکات، نەک هەر بە پێی پێویست کار ناکات، بەڵکو گرفت و کێشەمان بۆ دروست دەکات. بە پێچەوانەشەوە گەر ئۆتۆمبێلێک بە بەنزین ئیش بکات، ناتوانی گازی تێ بکەیت. بۆیە جەستەی ئێمەش بەم میکانیزمە ئیش ئەکات. مەبەستی ئەم توێژینەوەیەش کە ئەڵێین پشکنینی ئاستی خۆراکە مادەکانی ناو خوێن، بۆ نمونە ڤیتامینەکان بۆ نمونە، ئیتر بە گشتی ئەو خۆراکە مادانەی کە لە ناو جەستەمانا هەیە زۆر گرنگە لەبەرئەوەی کە ئێمە بە پێی ئەوە هەڵیبژێرین کە چیمان پێویستە و چیمان پێویست نییە. بە نموونە ئەگەر نەخۆشێک ئاستی ڤیتامین دی لە خوێنیا زۆر بەرز بێت، ئەوە باشتر وایە کە دوور بکەوێتەوە لەو خۆراکانەی کە ڤیتامین دی تێیانا کەمە، چونکە زۆربوونی ڤیتامین دیش خۆی لە خۆیا گرفتی تەندروستی دروست ئەکات. بۆیە بێگومان ئەوەش گرنگە کە هەموو کاتێک ئێمە پشکنینی ڕۆتینی ساڵانەمان پشتگوێ نەخەین، لانی کەم ساڵی دووجار پشکنین کردن شتێکی باشە بێ. بێگومان بۆیە ئەمە هەموو جار هەموو جارێ خۆم هەر خۆم یانی ئاماژە بەوەیەم کە پشکنینی پێشوەختە چەندێک گرنگە لە زۆربەی زۆری نەخۆشیەکانە بە تایبەت ئەو نەخۆشیانەی کە ئازاریان نییە تاوەکو نەگەنە کۆتا قۆناغەکانیان کە ئەمەش زۆر زۆر مەترسیدارە جا خۆراک وەکو ئەوەی کە تەوەری ئەمڕۆمانە زۆر زۆر ئەکرێ کاریگەر بێ لەسەر تەندروستیمان و ڕێژەی ئەوەی کە ئێمە چەندێک ئاگاداری خۆراکەکانمانین ئەکرێت ڕێژەی تەندروستیمان دیاری بکات. جا هەر سەبارەت بەو بابەتە گرافیکێکمان ئامادەیە گەر هاوکارانم یارمەتیم بەن باسی ئەو خۆراکانەتان بۆ کەم کە زۆر باون لە ناو خەڵکە و خەڵک زۆر ئەیخوات ڕۆژانە بۆتە ڕۆتین لەلای بێگومان ئینجا باوترین سەرچاوە خۆراکەکانی ڕۆژانەی هاوڵاتیان یەکەم دانە برنج ئەوە برنجە حیاتەکە لەناو هەموومانە باوە خەڵک زۆر حەزی لێتی ئەڵێ هەموو ڕۆژێ برنج نەخۆم هەر بۆم ناکرێ برنج لەبەرەوەی شەکری زۆر تایە ئەکرێ بڵێین کە کاریگەری خراپی خۆی هەیە ناڵێین کە قەتمەی خۆمەی خۆ بەڵام ئەکرێ کەمتری بکەیتەوە بۆ ئەوەی کە تەندروستیت باشتر بێت دووەم دانە گەنم. گەنم یەکێکە لە خۆراکە زۆر باشەکان، بەڵام لە یەک حاڵەتا کە خراپە کە ئەو کەسانەی کە خۆیان هەستیاریان بە گەنم هەیە کە نەخۆشی گەنمی پێ ئەڵێن کە ئەمە واکا کە کەسەکە نەخۆشیێکی autoimmune disease ە واتە نەخۆشیێکی دژەخۆییە کە کەسەکە نابێ بە هیچ جۆرە گەنم بخوا بۆیە ئەبێ زۆر ئاگادار بێت کە ئەم خواردنانەی کە گەنمی تایە بە هیچ شێوەیەک نزیکی نەکەوێتەوە. گەنمەشامی گەنمەشامی یەکێکە لە خۆراکە بەسوودەکان بەڵام شێوازی ئامادەکردنی زۆر دەورە بینێ بەرمونە ئەگەر بە شێوەی پۆپکۆرن بێ کە ئیتەقێنی هەم ڕۆنی زۆر تێەکەی هەم خوێی تێەکەیت کە هەردووکیان ئەکرێت زیان بگەێنێ بە تەندروستیمان بۆیە بێ زۆر ئاگادار بین جا یەکێکە لەو خۆراکانەی کە وەکو پۆپکۆرنەی خۆی ڕۆن زۆر هەڵەگرێت بۆیە زۆر ئاگاداری بن. پەتاتە، ئەمیش هەروەکو گەرمەشامی شێوازی ئامادەکردنەکەی زۆر دەورە بینێ ئەگینا خودی خواردنەکە خۆی زۆر زۆر خودی خواردنەکە خۆی زۆر زۆر تەندروستە باشە. کەواتە لیندا ئەوەی کە گرنگە تەنها هەڵبژاردنی جۆری خۆراکەکە نییە شێوازی ئامادەکردنەکەشی گرنگە وەک خۆو باست کرد برنج زۆر کات ئەگەر برنجەکە خۆشی گرفتی تەندروستی دروست نەکات، ڕەنگە ئەو ڕۆنەی کە بەکاری هێنین ئەوە خۆی لە خۆیا گرفتی تەندروستی دروست بکات، یاخود با بڵێین خۆراکەکانی تر پەتاتە یەکێکە لەو خواردنانەی کە لەلایەن زۆرێکی هاوڵاتیانەوە بەکاریەت، ئەگەر بێت و بە کوڵاوی بەکاربهێنرێ و بخورێت باشترێکە لە چاو ئەوەی کە سوور بکرێتەوە و ئەو ڕێژە زۆرەی ڕۆن و زەیتانە هەڵبمژێ. بێگومان بێگومان ئینجا یەکێک تر لە خۆراکەکان بەرهەمە ئاژەڵیەکانە کە ئەوەی کە زۆر لە ناومانە باوە شیرەمەنیەکان شیر و ماست و پەنیر و بەرهەمەکان ئەمانە چەوریان زۆر تایە بۆیەوێ زۆر ئاگادار بین کە چەندێک ئەخۆین هەرچەنە یەکێکە لە خۆراکە بەسوودەکان بەڵام ئەویش زیاد خواردنی ئەکرێت کاریگەر بێت کەوایە لەوەوە چی تێگەشتین؟ لەوە ئەوە تێگەشتین کە خواردنی هەر خۆراکێک دەورە بینێ ئەوەی کە چەنێک ئەیخۆی و چۆن ئامادەیەکەیت بەنمونە ئەگەر خۆراکێک ڕێژەی خوێی زۆر تێکەی ڕێژەی ڕۆنی زۆر تێکەی ئەگەر خۆراکەکە خۆی بە سوودیش بێت تۆ ئەیگۆڕی بۆی کە خراپ بێت بۆ تەندروستی کەوایە ئەمە ئەبێ زۆر ئاگاداری بین کە چی ئەخۆین. جا لە ئێستایا بە گشتی لەوە تێگەیشتین کە جۆری خۆراک، چۆنیەتی ئامادەکردنی خۆراک، پشکنینی ڕۆتینی ساڵانەمان گرنگە بۆی کە ئێمە هەڵیبژێرین چی ئەخۆین و چی ناخۆین. جا بۆ ئەوەی کە زیاتر قسە لەسەر ئەم بابەتانە بکەین، زیاتر لەوە تێبگەین کە خۆراک چییە، ئایا خۆراک تەنها ڕۆتینێکە بۆ پڕکردنەوەی ژەمەکان یاخود ئەکرێت خۆراک کە بڵێین لە جێی دەرمان بێت و چارەسەر بێت. بۆ زیاتر گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە میوانێکمان ئامادەیە، بەڵام وچانێکی کورت وەرەگرین و لەگەڵمان بمێنەوە، دوای وچانەکە ئەگەڕێینەوە لاتان. دووبارە سڵاو جا ئەمڕۆ باسی خۆراکەکەین بە گشتی جا هەر بۆ ئەو مەبەستە میوانداری دکتۆر شێرزاد واحید پزیشکی پسپۆڕی خۆراک و قەڵەویمان کردووە دکتۆر بەخێر بیت دکتۆر ئەمەوێ ڕێک لەوە دەست پێ بکەم ئایا ئەتوانین خۆراک وەکو دەرمان بەکاربهێنین یعنی وەکەوەی ڕۆژانە خۆراکمان ڕێک بخەین وەکەوەی کە دەرمانێکمان خواردبێت بێگومان خۆراک وەکو چارەسەر بەکاربهێنرێت و بۆ زۆربەی نەخۆشە درێژخایەنەکان بە تایبەتی وەکو شەکرە، جەڵدەی دڵ، جەخت یاخود با بڵێین چەوربوونی جگەر. ئەگەر سەیری textbook پزیشکەکان بکەین یەکەم هێڵی چارەسەر گۆڕانکاریە لە ژیانە، گۆڕانکاری لە شێوازی ژیانە. جا شێوازی ژیان چەند شتێک گرێتەوە، بەشی سەرەکی خۆراکە لەگەڵ وەرزشکردن و کۆمەڵەشی تر. بەڵام بۆ جوابی پرسیارەکەی جەنابت بەڵێ ئەکرێت خۆراک وەکو بەشێکی سەرەکی لە چارەسەری نەخۆشەکان دەست هەڵببژێرێت و ئەگەر بێ خۆراک ئێمە بمانوێ هەر نەخۆش چارەسەر بکەین تەنیا ئەتوانین عیلاجەکان زیاتر و بڕەکەی زیاتر بکەین وەک لەوەی کە بەرەو ئاسایی بوونەوە بینەوە. دەست خۆش دکتۆر. باشە دکتۆر بەگشتی لەناو هاوڵاتیانە شتێک باوە ئەویش quality خۆراکە ئەگەر ئێمە بە نمونە باسی ئەوە بکەین بۆ نمونە بەپێی ئەو ڕێژانەی توێژینەوەکان کە کراوە بۆ نموونە لە 100 گرام سنگی مریشکە 26 گرام 25 گرام پڕۆتینمان هەیە یاخود هەر خواردنێکی تر بێت ئایا ئەم ڕێژانە بۆ کوردستانیش ڕاستە ئایا خواردنی کوردستان هەمان خواردنە بۆ نموونە کە لە ئەوروپا یاخود لە وڵاتانی ئەمریکایە هاوڵاتیان وەریەگرن؟ بێگومان لە هەر شوێنێکی ئەم جیهانە بێت ئەکەوێتە سەر ئەوەی ئەم خۆراکە ئایا ساغە یاخود process کراوە. خواردنی ساغ ئەوەیە کە لە سروشتا هەیە و خواردنی process کراوەیە کە لە. با بڵێین کارگەکان بەرهەم ئەهێنرێت و بە چەند پرۆسەیەکی دیاریکراوە ئەڕوات. بۆ خواردنی ساغیش با بڵێین کە تۆ باسی مریشک یان باسی با بڵێین ماسی بکەین ئەکەوێتە سەر ئەوەی quality ەکەی چەنێ بەرزە. ئێمە باسی quality ئەکەین بڵێین باشە یان خراپ پرسیارەکە ڕاست نییە، بەڵام وەکو quality ەکەی بێگومان مریشکێکی بۆنە کوردی ئەگەر باس کەین کە لە ژینگەیەکا ژیاوە سەوزەی خواردووە کۆمەڵێ خواردنەکەی جیاواز بووە گۆشتەکەی quality زیاترە و تەنانەت هێلکەکەشی quality جیاوازە لە هێلکەی مریشکێک کە لە با بڵێین ئەو شوێنانەی کە با بڵێین دەواجینەکان بەخێوەکەن و خواردنەکەیان تەنانەت بۆ ماسیش ئەم شتە ڕاستە ئەو ماسی کە لە ئاوێکی سازگارە و قەوزە ئەخوات جیاوازە لەوەی کە لە حەوزایە و تەنیا بۆنە عەلەفی ئەدرێتێ. بۆیە ئەم پرسیارە کە ئێمە وەکو ئینسان دایمە ئەڵێین تۆ ئەو شتەی کە ئەیخۆیت بەڕاستی ئەم شتەش ئەکرێ بۆ ئەو بەرهەمانەی کە ئێمە ئەیخۆین ڕاست بێ واتە ئەو مریشکە چی ئەخوات quality ئەو شتەی کە ئێمە لێی وەرەگرین ئەگۆڕێت. دکتۆر زۆر جار ڕێجیم و diet ئەبیستین یان زۆر کەس هەیە بەبێ ڕاوێژکار ڕاوێژی پزیشک یەت ڕێجیم ئەکات ئایا ئەمە تەندروستە گرفتی تەندروستی دروست دەکات؟ خۆی کە باسی ڕێجیم یاخود پلانێکی خۆراکی ئەکەین ئەبێت تایبەت بۆ مەوزوعێک بۆ چارەسەرێک بەکار بهێنرێت. یەکێک لەو شتانەی کە زۆر خەڵک بۆی بەکار مەوزوعی قەڵەویە. جا خەڵک دوو شت تێکەڵ ئەکات چارەسەری قەڵەوی یەکسان نییە بە کێش دابەزاندن ئەوان تەنیا چۆنی تەرکیزیان لەسەر کێش دابەزاندنە، بەڵام چارەسەری قەڵەوی فرە ڕەهەندە، کۆمەڵێ شت دەگرێتەوە، یەکێک لەوانە کێش داگرتنە. بۆیە ئەگەر کەسێک نەخۆشییەکی هەبێت باشترە لەسەر پلانێکی تایبەت بە خۆی بێت و لەلایەن پزیشکی پسپۆڕەوە ئەم شتە دیاری بکرێت، نەک سەربەخۆ بچێت ئەو دوای پلانێکی هەڕەمەکی بکەوێت. چونکە لە کۆتاییا کاریگەریەکان ئەکرێت کاریگەری لاوەکی هەبێت. من خەڵکێت بۆ لام وەکو نەخۆش کە با بڵێین قەڵەو بووە خۆی دوای ڕێجمێک کەوتووە با بڵێین هەڕەمەکی وەزنی داگرتووە لە ئەوەڵەوە بەڵام ئێستا وەستاوە لەبەر چی لەبەرەوەی کە بە هەڕەمەکی کردوێتی بڕێکی زۆر لەم وەزنە ماسولکەی لەدەستیاوە لە باتی چەوری کە من بەڕاستی وەکو پزیشک ئەمەمان نامانێت کەمترین بڕی ماسولکە لەدەست بدرێ بۆیە باشتر وایە گەر تۆ بەسێکی پزیشکی ڕێجیمە پەیڕەو ئەکەیت بۆ چارەسەر پێویست دەکات پزیشکی پسپۆڕ بۆ دیاری بکات. باشە دکتۆر بەگشتی ئەو زیانە لاوەکیانە چین کە لە حاڵەتێکا بۆ نمونە وەک بەڕێز ئاماژەو پێیا ئێمە لەشمان بەشێکی زۆری ماسولکەیە بەشێکی ئاوە بەشێکیشی چەوریە لە کاتێکا کە ئەگەر چارەخوازێک ڕێژەی زۆر لە ماسولکە لەدەست با یاخود ڕێژەیەکی زۆر لە ئاو لەدەست با لە جەستەیا بەهۆی ڕێجیمێکی غەڵەتەوە یاخود بەهۆی ڕێجیمێکەوە کە بەبێ ڕاوێژی پزیشک کردوێتی ئەو زیانە لاوەکیانە چین لەو کاتەیا؟ بێگومان ماسولکە بە ئاسان دروست نابێت. یانی پرۆسەیەکی زۆر موعەقەدە زۆر ئاڵۆزە بۆ لەشی ئێمە بۆیە کە کەسێک بە ئاسانی لە ڕێی ڕێجمێکی غەڵەتەوە ماسولکە لەدەسەیات ئەگەر تەمەنی با بڵێین لە سەروو 35 40 ساڵەوە بێت ڕاستی بە ئاسان بۆی دروست نابێتەوە وەکو وایە با بڵێین سەروەتێکی گەورە لەدەستیاوە کە بە ئاسانی ناتوانێت پڕی کاتەوە بۆیە لەم حاڵەتەیە کێشەکەمان بۆ دروستە بێت لەبەرئەوەی ماسولکە ئەگەر پێناسەی کەین وەکو بڵێین سەیارە بستۆنی هەیە ئێمە ماسولکەمان هەیە چونکە ئەکرێت سەر مەسروفات و سەرفیاتی جسمی ئێمە ئەگەر ماسولکە زۆر بێت مەسروفاتمان زۆرە و ئەگەری دووبارە قەڵەوبوونەوەمان کەمترە ئەگەر ئێمە عەزەڵەکانمان ماسولکەمان بهێڵینەوە بۆیە گەر کێشدا ئەگیرێ پێویستەکە ماسولکە کەمترین بڕی لێ بڕوات بۆی لە مەترسی دووبارە قەڵەوبوونەوە دوور بین و لە هەمان کاتا ئێمە شەکر چەوری لە ماسولکەیا زۆر ئەسووتێ بۆیە ناکرێت ئێمە بەشە گرنگی جەستەمان کە ڕاستەوخۆ پەیوەندی بە تەندروستیمانەوە هەیەت بە ئاسانی ئاوا کەم بێتەوە. دکتۆر دەست خۆش یەکێکی تر لەوانەی کە بەکاری ئێنین keto یە ئایا keto جا لەناو پسپۆڕانیشا ڕای جیاواز هەیە لەسەر keto خودی keto خۆی چییە ئایا ئەکرێ وەکو چارەسەر بەکار بهێندرێت؟ لەناو پسپۆڕانی پزیشکی خۆراکا یەک ڕا هەیە keto شێوازی ژیان نییە، keto با بڵێ ئەکرێ وەکو چارەسەرێک ڕێجمێکی چارەسەری بەکار بهێنرێت نەک وەکو شێوازی ژیان، وەکو ڕێجیمی چارەسەری بۆ کۆمەڵێک حاڵەتی دیاری کراوە، نامەوێ بچمە ناو تەفاسیل چونکە مەوزوع زۆر هەڵەگرێ، بەڵام بە کورتەکەی keto شێوازی ژیان نییە کە خەڵک لەسەری بەردەوام بێت و لەسەری بژی. من ئەمەوێ نموونەیەک بێنمەوە بۆ ئەم مەوزوعە، ئێمە لە کاتی یانی هیچ ئەوە زانستی نییە و واقعیش نییە مەوزوعی keto، چونکە لە کاتی قەیرانێک وەکو ئەمەی کە بەداخەوە بەسەر ڕۆژئاوایا هات بۆنە کۆبانی کە حەساری لەسەر بوو ئەوەی کە فرای و خەڵکەکە بۆی لە برسێتی نەجاتی ئەمە بەڕاستی دانەوێڵەکان بوو لەگەڵ پاقلەمەنیەکان کە لە keto یا ناخورێت واتە ئێمە ناتوانین پشت بە keto بەسین بڵێین ئەمە ئەکرێت وەکو شێوازی ژیان سەیری بکەین بەڵام وەکو چارەسەر ئەکرێت لە point ەکە بۆ نەخۆشیی دیاریکراو بەکار بێنرێت بۆ مەوزوعی کێشدابەزاندنیش بۆ هەموو کەس نابێت. پێ بڵێ لەسەر خۆی یەکەم جار keto کە دەستنیشان کرا وەکو ڕێجیمەک بۆ چارەسەری با بڵێین گەشکە بووە لە مناڵان و هەرزەکارانە کە ئەکرێت با بڵێین ئەو حاڵەتانی کە زوو دووبارە بێتەوە کەمی کاتەوە و پێویست بە عیلاجی زۆر نەکات و عیلاجەکان کەم کرێتەوە ئەوانەی کە بۆ گەشکە بەکارێت وەکو لە هەمان کات تەبعەن کێش دابەزێ بە keto بەڵام بۆ هەموو کەسێ شتە ڕاست نییە. ئەکرێ هەنێک کەس ئیسفادەی لێکەن ئەکرێ هەنێک کەس زێری زۆر لەکەن لەو پۆستانەشی کە لەسەر keto کە بچێت ناو comment ەکانەوە بەشێکی زۆر ئەڵێن ئێمە زۆر خراپ بووین keto زۆر وەزعی شتێکیان بەشێکی کەمیش ئەڵێ وەڵا ئێمە باش بووین. جا بەڕاستی ئەم مەوزوعانە زانستین یانی ناکرێت ڕەئی تاک شەخس بڵێ من باش بووم تەواو بووم کەسێ باشە ڕاستە. ئەکرێت سەر بەڕاستی کەسەکان جیاوازی هەیە دەست خۆش سەر بێت. genetic. ئێوە چۆن دیاری ئەکەن کە کامە بەوە تێکەچێ ئایا ئیلا نەبێت کەسەکە تاقی کاتەوە یاخود کاتێک یەت بۆلاتان بە هەنێ پرسیار ئەزانن keto ی بۆ ئەبێت؟ مەوزوعی keto مەوزوعێکی ئاڵۆزە بێت کە دەست پێکات پێش هەموو شتێک کومەڵە فەحسی بۆ بکەی کە ئایا ئەم کەسە شیاوە بۆی دەست کا بە keto تەنانەت بۆ چارەسەر باس ئەکەم بۆ کێشە باس ناکەم ئەگەر شیاویش بێت دوای دوو هەفتە چوار هەفتە تۆ پشکنی بۆ دووبارە کەی بزانی گۆڕانکاریەکان بە چ ئاڕاستەیەکا ڕۆشتوون بە پێی ئەوە تۆ قەراری کە بەردەوام بێ یاخود بوەسێنرێ. دەست خۆش دکتۆر. باشە دکتۆر با بێینە سەر باسی نەخۆشی شەکرە و خۆپارێزی لە شەکرە. زۆرێک لە زۆرێکمان ڕۆژانە ئەیبینین کە کەسانێکی زۆر تووشی نەخۆشی شەکرە ئەبن جا ئەو ڕێنمایانەی کە هەیە ئەوترێ ئەگەر چارەخواز شەکرەی هەبێ ئەبێ لە نان دوور بکەوێتەوە، لە شەکر دوور بکەوێتەوە، بێگومان ئەمانە ڕاستن، بەڵام ئایا نەخۆشی شەکرە تەنها خۆی لەمانەیا ئەبینێتەوە یاخود کێشە و گیروگرفتی ترمان هەیە بۆ ئەم نەخۆشیە؟ خۆی کە باسی نەخۆی شەکرە باسی شەکرەی جۆری دوو ئەکەین زیاتر بەڵێ ئێمە. بێگومان شەکرەی جۆری دوو. شەکرەی جۆری دوو ئێمە کە تەشخیس ئەکرێت پێش ئەوە نەخۆشەکە پێش ئەوەی تووشی شەکرە بێت لە قۆناغی پێش شەکرایە بەڵێ. و پێش ئەوەی بچێت ناو قۆناغی پێش شەکرە لە قۆناغێکە پێ وترێت بەرگری ئینسۆلین واتە لەشی کەسەکە بەرگری ئینسۆلینی پیا کردووە جا بەرگری ئینسۆلین لە ماسولکانە پیا ئەبێ زیاتر و کە کاریگەری negative یاخود سلبی هەیە لەسەر نەخۆشیەکە بەرگری ئینسۆلینیش یاخود نەخۆی شەکری جۆری دوو بە هیچ شێوەیەک تەنیا پەیوەندی بە کاربۆهایدرەیتەوە نیە واتە تەنیا پەیوەندی بە نان و برنجەوە نیە پەیوەندی بە بڕی کالۆریەوە هەیە واتە کەڵی کالۆری ئێمە باسی چەوری و کاربۆهایدرەیت دەکەین. چەوری وازحە چییە؟ کاربۆهایدرەیتیش وەکو برنج و نان و سەرچاوەکانی تری کاربۆهایدرەیت. لە کۆتایە زۆرخۆری ئەگەری دروستبوونی شەکرە زیاتر ئەکات و لە هەمان کاتا کۆنترۆڵکردنەوەکەشی چارەسەرەکەی تەنیا ئەوە نییە نان و برنج تەرک بەی و ئەسڵەن پێویست ناکە نان و برنج تەرک بەی ئەگەر بە بڕێکی دیاریکراو بخورێت و بە شێوازی دروستی خۆی. دەست خۆش دکتۆر یەکێک لە کێشە باوەکان چەوری دەوری کەمەرە هەم لە پیاوان هەم لە خانمان ئایا ئەم گرفتە چۆن دروست دەبێت و چارەسەری چییە؟ بێگومان کە چەوری لە شوێنێکا کۆ بێتەوە واتە ئەم کەسە شێوازی ژیانەکەی زۆر ناتەندروست بووە بە تایبەتی چەوری دەوری کەمەر کە یەکێکە لە چەوریە زۆر خەتەرەکان چونکە جیاوازی هەیە چەوری بۆ ئەم بەشانەی لەشمان وەکو بڵێین قۆڵ و بەشی خوارەوەمان جیاوازە لە چەوری دەوری کەمەر چونکە ئەم بەشەی چەوری کە لەم شوێنە کۆبێتەوە ئەگەری ئەوەی کە ئیلتیهاب کە یاخود هەوکردنی بەسەرا بێت ئەگەرێکی بەرزە کەم هەوکردنە ڕوو ئەیا دواتر کەسەکە ئەکرێت تووشی بەرگری ئینسۆلین بێت دواتر بەش تووشی بۆنە شەکرە بێت تووشی چەوربوونی جگەر بێت واتە کە کەسێک کە بینی قۆڵی لاواز بێت بەڵام کەمەری گەورە بێت ئەم کەسە ئەگەری تووشبوونی بە شەکرە و دوور بە نەخۆشەکانی دڵ و مێشک زیاتر لە کەسێک تر کە قەڵەوەکەی بە شێوەیەکی ترە. تێگەیشت. باشە دکتۆر چی ئەبێتە هۆی دروست بوونی ئەم چەوریە؟ چونکە وەک ئەبینین کەسانێکمان هەیە ڕەنگە خۆیان بە گشتی جەستەیان قەڵەو بێت بەڵام با بڵێین چەوری دەوروبەری کەمەر و ئەوانەیان کەمێک باشتر بێ یاخود بە پێچەوانەوە خۆ ئاماژەو پێیە کەسانێک هەیە کە خۆیان بە عام جەستەیان لاوازە بەڵام ئەم چەوریەی دەوروبەری کەمەریان هەیە ئایا چ خۆراکێک تاسیر ئەکاتە سەر ئەم جۆرە؟ بێگومان پێشم پێش خۆراک مەوزوعی ماسولکە گەر ماسول کەسەکە ماسولکەی لاواز بێ ماسولکەی نەبێ و لە هەمە کاتە خواردنی با بڵێین خێرا بخوات شیرینی دەستکردەکان زۆر بخوات و چەوری زۆر بخوات ئەگەری دروستبوونی چەوری لەم مەنتیقەیە زیاترە لە هەمان کاتە سترێس سترێسی زۆر نەخواری نانی بەیانی ئەبێتە هۆی دروستبوونی چەوری دەوری کەمەر و ئەمەش وەکو باسمان کرد کەسەکە خاتە ناو ینی حاڵەتێکەوە ئەکرێت تووشی شەکرەی جۆری دوو یاخود چەوری جگەر بێت بە گشتی هۆکارەکان ئەمانەن. دەست خۆش دکتۆر باشە ئێمە پێشووتر هەواڵێکمان باس کرد لەسەر ڕێکخراوی تەندروستی جیهانی WHO ئەوان هۆشداریەکیان یاوە بە خوێندنگەکان لەبارەی سیستەمی خۆراکی و لەبارەی ئەو خۆراکانەی کە خوێندکاران ئەیخۆن لەناو خوێندنگەکانا جا ئەمەوێ باسی ئەوەمان بۆ بکەی کە ڕێنمایی چییە بۆ هەم بۆ دایکان و باوکان و هەم بۆ مامۆستایانیش کە چۆن ئاگایان لە مناڵەکانیان بێت مناڵەکان چی بخۆن باشترێکە و هەروەها لە چ خۆراکێ دوور بکەونەوە. وەڵای تەبعەن ئەم مەوزوعە مەوزوعێکی زۆر گەورەیە بەڕاستی چونکە بەشێکی زۆری کۆمەڵگای ئێمە با بڵێین مناڵن و لە خوێندنگاکانن و ئەم مەوزوعەش ئەکرێ بەڕاستی حکومەت ئیشی باشی لەسەر کات چونکە من وەکو تەجروبەی خۆم لە کلینیک لە کە نەخۆش هاتوو بۆ لام مناڵێک بۆ 10 ساڵ بوو لەگەڵ دایکیا بووە کە سێرەکەی خواردنەکانی چۆن دەست پێکا ڕۆژەکەی چی ئەخوات سێرەکەی لە قوتابخانەیە لە قوتابخانەکەشی چی بەردەسە تەنانەت خوێندنگەی ئەهلیش هەبووە کە بەیانیان سەمونێک و مرەبایان یاوە بە مناڵەکان کاتێک ئەمە هیچ تەندروست نیە چونکە بڕی پرۆتینی زۆر کەمە ڕیشاڵی زۆر کەمە زۆربەی بڕی ئەم خواردنە شەکری تایە. بۆیە ئەمە بێت بەڕاستی حکومەت ئیش لەسەر کات و دایک و باوکانیش لە ڕێی خۆیانەوە بتوانن هۆشیار بن بەوەی کە بەتایبەتی لەو تەمەنەیە منداڵەکانیان نانی بەیانی بخۆن و خواردنەکەشیان پرۆتین و ڕیشاڵی بەرز بێت لە هەمان کاتا کاربۆهایدرێت و چەوری بە سوودبەخشی تیا بێت چونکە لێکۆڵینەوە هەیە لەسەر ئەم بابەتە کە ئەو کەسانەی مناڵ یاخود هەرزەکارن ئەگەر نانی بەیانی نەخۆن ئەگەری توشبونیان بە خەمۆکی و با بڵێین قەلەقی زیاترە لە کەسێک تر کە نانی بەیانی ئەخوات. بۆیە زۆر گرنگە حکومەت ئیش سەر مەوزوعە بکات و لە هەمان کاتە هۆشیاری خەڵکیش بۆ ئەم مەوزوعە کە خۆیان تەداخول کەن زۆر زۆر باشە و زۆر زۆر پێویستە. دەست خۆش دکتۆر یەکێک لە کێشەکان کێشەی هۆرمۆنیەکانە جا هەم لە خانمان و هەم لە پیاوانیش کێشە زۆر دروست دەکات کە هۆرمۆنت بەرز و نزم بێت خۆراک چۆن کاریگەری ئەکاتە سەر هۆرمۆن؟ بە شێوەیەکی گشتی شێوازی ژیان کاریگەری زۆر لەسەر هۆرمۆنەکانی ئێمە و بە تایبەتیش خۆراک بێگومان مۆزوعی هۆرمۆنەکانیش با بڵێین وەکو شتەکان پەیوەندی بەیەکەوە هەیە کە تۆ بۆنە هۆرمۆنی غودە و تێکەچێت کاریگەری لەسەر هۆرمۆنێکی ترەکات کە هۆرمۆنی ئینسولین تێکەچێت کاریگەری لەسەر هۆرمۆنێکی ترەکات بە گشتی خۆراک کاریگەری ڕاستەوخۆی هەیە بۆیە ئەبێ کردە سەرەوەی کە کێشەکە چییە ئەبێت پزیشکی پسپۆر دیاری بکات و ئەکرێت چارەسەرەکەی هەم دەرمان بێ بە شێوەی کاتی لەگەڵیا تەبعەن گۆڕینی شێوازی ژیان چونکە گەر شێوازی ژیان نەگۆڕی خواردن نەگۆڕی ئەکرێ هەمان کێشە دووبارە بێتەوە. بۆیە بێگومان کاریگەری هەیە لەسەر ڕێژەی تێستۆسترۆن لە پیاوانە، ڕێژەی ئیسترۆجین لە خانمانە و ڕێژەی تێستۆسترۆن لە خانمانە کەسێک کە فرە کیسەلکەدانی هەیە تێستۆسترۆنی بەرزە لەو حاڵەتەیە کە لە کاتێک نابێت تێستۆسترۆن بەرز بێ. ڕاستە. هۆکارەکەش چیە زۆر خۆرێ وەکو باسمان کرد. بەڵێ دەست خۆش. جا دکتۆر بۆ ئەوەی کە بە گشتی زیاتر باسی خۆراک بکەین کۆمەڵێک خۆراکمان لێرە ئامادەیە ئەگەر بەڕێزیشی هەر بێیتە ئێرەوە لەگەڵمانا تاوەکو باسی کۆمەڵێک لەم خۆراکانە بکەین بۆ ئەوەی کە بینەرانمان زیاتر ئاشنا بن و زیاتر ڕوونکردنەوەیان بۆ بەینە سەری. فەرموون دکتۆر. دکتۆر ئێمە بە گشتی ئەم خۆراکانەمان هەیە با پێم خۆشە سەرەتا لێرەوە دەست پێ بکەین لە برنجەوە. برنج خۆراکێکی سەرەکیە بێگومان لە ژیانی ڕۆژانی هەم خەڵکی ئێرە و هەم وڵاتانی دەریشەوەیە. تۆ خۆت پێت باشە برنج بخورێت یان نەخورێت یاخود بە هاوسەنگی یاخود بڵێین بە ڕێژەیەکی پێویست بە پێی پێویست بخورێ. پێش هەموو شتێ من خۆم برنج ئەخۆم بەڕاستی بەس ئەوە خۆی لە خۆیا جوابێکی زۆر کەواتە پرسیارەکە کرد سەر ئەوەی کە برنج بۆ کەسێکی دیاریکراو چەنێک بخوات و چۆن بیخوات و لە هەمان کاتا بڕەکەی چەنێ بێت. برنج خۆی لە سروشتا خواردنێکی کامڵە خواردنێکی ساغ وەکو چۆن بۆ نمونە مۆز خواردنێکی ساغە دەستکاری نەکراوە برنجیش بەمان شێوە بەڵام کێمە حازرێکن یاخود ئامادەکاریەکەین و ڕۆنی زۆر تێکەین و بەو پرۆسەیە ئەیبەین ئەمە ئەکرێت بەڕاستی زێرێکی زۆر لە بەهای خۆراکی برنجەکە بات بەڵام خاڵێکی تر کە ئەمە ئەکرێت خەڵک وا بکات برنج بخوات و زەری لێ نەیات بەتایبەت ئەو کەسانەی کە نەخۆی شەکرەیان هەیە زۆر گرنگە کە لەگەڵ چیا ئەیخوات واتە کە تۆ برنج ئەخۆی لەگەڵ چ خواردنێکا ئەیخۆی باشترە لەگەڵ خواردنێکا بێت کە پرۆتین و فایبەر ڕیشاڵی بەرز بێ واتە کە تۆ برنج خوارد هەوڵ بە زەڵاتی لەگەڵا بێت و لە هەمان کاتدا سەرچاوەیەکی پرۆتین ڕیشاڵی لەگەڵا بێت لەگەڵ سەرچاوەیەکی پرۆتینە بۆ نمونە مریشک بێ ماسی بێت گۆشت بێت یاخود با بڵێین پاقلەمەنیەکان بێت بەڵێ بێگومان. ئەی ئاگ لەگەڵ شلەیا چۆنە؟ شلەیەکی سەوزەوات. چونکە لە کۆتایە فایبەر و پرۆتینەکە وا ئەکەن ئەم برنجە کە شەکری تیایە شەکرەکەی بە خێرایی نەچێتە ناو ڕیخۆڵە و نەچێتە ناو سوڕی خوێنەوە واتە شەکری خوێن بە سەریعی بەرز نەکاتەوە بۆیە زۆر گرنگە ئەو خواردنەی کە کاربۆهایدرێتیان تیایە برنج نان لەگەڵ خواردنەکە بخورێت کە ڕیشاڵ و پرۆتینی بەرزە. یانی نانیشی لەگەڵ بخۆین باشە؟ نا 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 باسی ئەوە ئەکەم ئێستا ئەگەر نان لەگەڵ برنجا بخۆی هەردووکی شەکری تیا لە کۆتایە لۆدەکە یاخود ئەو بڕە شەکرەی کە چێتە ناو خوێنەوە زۆرە بێت بۆیە ئەگەر برنج خورا نان ناخورێت کە نانیش خورا لەگەڵیا بێت بۆ نانی بەیانی باس کەین کە نانە خورێت باشە گەر هێلکە و گوێز و زەیتونا بخورێت یا زەڵاتە کە فایبەر و پرۆتینی بەرزە نەک لەگەڵ مرەبا و بۆ نمونە شتی ترە. کەواتە دکتۆر ئەو هەواڵێکی زۆر خۆشە بۆ هاوڵاتیان بە گشتی هاوڵاتیانی ئێمە حەزیان زۆر لە شلەیە بە خۆشمانەوە بە تایبەتی شلەی فاسۆلیا کە ئێستا لێرەیە کەواتە ئەوە شتێکی باشە کە بخورێ. خۆی فاسۆلیا کاربۆهیدرێتی تیایە برنجیش کاربی تیایە بۆیە باشتر وایە کە گەر بەیەکەوە خورا زەڵاتێکی باشی لەگەڵا بخورێت چونکە فایبەرەکە وا ئەکات ڕیشاڵەکە وا ئەکات کە شەکری هەردووکیان بە بە هێواشی بچێتە ناو سوڕی هێواشی بچێتە ناو تەبعەن گرنگترین شت ئەوەیە کە چۆن برنجەکە حازر دەکرێت ئەمە زۆر زۆر گرنگە بەڕاستی کە ڕۆنی زۆر بەکار نەهێنرێ. بەڵێ دەست خۆش دکتۆر یەکێکی تر لە سەرنجەکان من یەکسەر چاوم چوە سەر ئەوە شەکری قەند خەڵک لەناو خۆمان زۆر حەزی لێتی ئینجا ئەمەوێ باسی شەکرمان بۆ بکەی بە گشتی ئینجا جیاوازی هەیە لەگەڵ شەکری وردە؟ ئایا ئەمە خراپترە باشترە؟ لە کۆتایی هەردووکیان process کراون واتە چۆڵی ساغ نین لە سروشتا ئێمە شەکری سپیمان نییە بەم شێوەیە ئێستا گەر سەیری ئەم باڵین سەر سفرەیە بکەین ئەم لای خواردنەکان هەمووی خواردنی ساغە بۆ نمونە سێو شەکری تیایە مۆز شەکری تیایە بەڵام بە package تیایەتی واتە لەگەڵ ڕیشاڵ هەیە لەگەڵ ڤیتامینەکان هەیە و لە سروشتا بەم شێوە هەیە بەڵام شەکر خۆی لە خامەی شەکر یاخود لە چۆنەر کە حازرەکرێت لە سروشتا بەم شێوە نییە ئەمە مشکیلەیە بۆیە هیچ لەگەڵیان نیم ئەو مەوزوعە. باشترە بگەڕێینەوە بۆ خواردنە ساغەکان کە لە سروشتا بۆ شێوەی کە هەیە. دەست خۆش دکتۆر جا هەر لەسەر بابەتی شەکر بمێنمەوە ئەو کەسانی کە شەکرەیان هەیە زۆرێک لە هاوڵاتیان ئەڵێن بە چاوە بە تایبەتی خورما ئەخۆم یاخود شەکری میوە یاخود جۆرەکانی تر ئەوەی کە ئێستا لە ناو بازاڕەکانا بەردەستە ئایا ئەمە سوودی هەیە بە تایبەتی بابەتی خورما؟ بەڵێ ئەمێ ئەم قسەیەم بۆ جەماعەتی ئەوانەی کە نەخۆی شەکرەیان هەیە زۆر وازح بێت توێژینەوەکان تا ئێستا کە کراوە ئەگەر تۆ شەکری سپی بگۆڕی بە ئەو حەپەی کە خرە ناو چاوە چای پێشین یان شیرینکە دەستکردەکان یاخود بیگۆڕی بە خورما هیچ کاریگەریکی لەسەر کۆنترۆڵکردنی شەکرە نییە. کاریگەری سێ مانگی نە با بڵێم شەکرەی کە لەو کاتیا ئەیکەیت ئەبێت لایەنەکانی تری ژیانت دەستکاری بکەیت وەکو باسمان کرد پێشتر نەخۆشی شەکرە تەنیا پەیوەندی بە برنج و نان و شەکرەوە نییە پەیوەندی بە تەواوی بڕی کالۆریوە هەیە کە لە خواردنە هەمەجۆرەکانە وەرێگرین بۆ ئەمەش هەواڵێکی ئەکرێ بڵێم خۆشە بۆ کەسانی کە نەخۆش شەکریان هەیە پێویست ناکە برنج و نان تەرک بن بەڵام بەو بڕی کە پێویستانە چۆن چەندێک بخۆن و لەگەڵ چیا بیخۆ و کاتەکەشی چ کاتێک بۆ ئەوان باشترە کە کاربۆهایدرەیت بخۆن ئەمەش واکات کە بتوان کۆنترۆڵی شەکرەکەیان بکەن. ئەم کاتە چۆنە دکتۆر بەگشتی چ کاتێک یانی با بڵێین بە چ پێوەرێک بڕیار ئەدرێ لەوی کە چ کاتێک بیخۆن باشترە؟ ئێمە خۆمان وەکو ئینسان سیستەمێکمان لە لەشی خۆمانە با بڵێین ڕیتمی شەو و ڕۆژی خۆی ئیشی هۆرمۆنەکان ڕێکەخات. بەیانیان با بڵێین هۆرمۆنی ئینسۆلین زۆر چالاکە بۆیە ئەگەر بمانەوێت load ێک بخەینە سەر ئەم سیستەمە لەسەر ئینسۆلین بەیانیان ئەکرێت کاربۆهایدرێت بخورێت نیۆڕۆن ئەکرێت بخورێت بەڵام باشتروە ئێواران بڕی کاربۆهایدرێت تاو کەم کرێتەوە واتە زیاتر وزەکەمان لە سەرچاوەی وەکو پرۆتین و چۆرە سوودبەخشەکانەوە بێت بۆیە بۆ کەسانی کە شەکریانێ ئەم شتە ڕێکخەن لەگەڵ ئیشە لەگەڵ چیایی خۆن و بڕەکەی چەنەکە ئەکرێ بەڕاستی زاڵم بەسەر نەخۆشەکەیانا. دەست خۆش دکتۆر ئەگەر باسێکی چا و قاوە و نیسکافە و ئەمانەمان بۆ بکەی کە لێرەش هەمانە بابەتە کافاینیەکان بزەبت ئەو بابەتانە ئایا تا چەنێک بیخۆی ئاساییە؟ طبعا خەڵک زۆرەی خوات. چایان قاوە با بڵێین سوودی تەندروستی زۆر باشی هەیە بەس لە لایەکی ترەوە ئێمە کافاین وەرەگرین لە چا و قاوە کە ئەویش هەر شتێکی باشە بەڵام ئەگەر ئێمە لە حەوت سەعات هەشت سەعاتی ئەخیری ڕۆژەکەمانا بیخۆین ئەکرێ خەوەکەمان تێک بات کە خەو بەڕاستی زۆر زۆر لە کافاین و لە با بڵێین بابەتەکانی تری ناو چاو قاوە زەڕورترێ بۆ ئێمە بۆیە ئەکرێت چاو قاوە بخۆین بەڵام لەسەر حسابی خەوەکەمان نەبێت. چ کاتێک زۆر باشە بۆ خواردن؟ بەیانیان زۆر باشە بێگومان. بەیانیان. باشە دکتۆر بێجگە لە چاو قاو ئەو بابەتانە ئێمە ئێستا خواردنەوە وزەبەخشەکانیشمان هەیە خواردنەوە وزەبەخشەکان بە تایبەتی لە ناو گەنجانە خۆت ئەزانی ئێستا زۆر زۆر باوە خواردنەوەی ئەم جۆرە خواردنەوانە چ گرفتێکی تەندروستی دروست ئەکا؟ بێگومان ئەچێتە ناو قاڵبی خواردنی با بڵێین process کراو کە باسی ئێمە لە قوتونراوەکەین کە با بڵێین خواردنی وزەبەخشەکان کە کافاینیان تیایە بۆنە تاورینیان تیایە و کۆمەڵە بابەتی تریان تیایە ئەمە process کراوە و جۆری بڵێین سەرچاوەی کافاینەکەشی سەرچاوەیەکی سروشتی نییە وەکو قاوە وەکو چا. بۆیە باشتر وایە بەڕاستی خۆمان بەدوور بگرین لەو شتانە بە هەموو شێوەیە بەتایبەتی لە چینی گەنجان و با بڵێین مناڵانە کە ئێستا یانی مناڵ هەیە تەمەنی دە ساڵە ڕۆژی سێ قوتوو با بڵێین وزەبەخشەکان ئەخواتەوە کە بڕێکی زۆر کافاین وەرەگرێت بۆ ئەو پێویست نیە و نابێ و زەری زۆری لێ ئەیا ئەمە کرد ئیشی بەڕاستی ئیشی هۆشیارکردنەوەیە کە خەڵک هۆشیار بکرێتەوە لەمەکە دایک و باوکانیش بزانن کە مناڵەکانیان پارەکان لە چیا سەرف ئەکەن. بێگومان ڕاستە. باشە بێجگە لە لایەنی خەوتی گیان ئایا ئەم بڕە زۆرەی کافاین گیروگرفتی ترمان بۆ دروست ئەکا؟ ئێمە باسی کەسی ساغ ئەکەین ئەگەر کەسەکە بۆنە نەخۆشی دڵی هەبێت یاخود قەلەقی هەبێت ئەکرێت بۆ نمونە خواردنەوەی بڕێکی زۆر کافاین وا بکات کە حاڵتەکەی خراپتر کات بۆیە لەو کەسانەی کە نەخۆشی دڵیان هەیە بێت بەڕاستی بە ڕاوێژ لەگەڵ پزیشکەکانیان بزانن چەند بڕی کافاینی کە پێویستەکە ڕۆژانە یەک چەندێکە و لە چ کاتێکایە. بەڵێ دەست خۆش دکتۆر. دکتۆر ئەگەر باسێکی ئەو سەوزە و میوانەمان بۆ بکەیت زۆر باوە کە لە ناومانە زۆر زۆر باشە ئایا ئەو زۆر خواردنی ئەکرێت زەرەرمان لێ با ئەمیش؟ زۆر خواردن ئەکرێت سەر کەسەکان بەڕاستی بۆ چ کەسێک ئەکرێت بۆ ئەگەر بۆ من ئەم بڕە ئاسایی بۆ کەسی زۆر بێ بەڵام لە کۆتاییە ئێمە بۆ چێڵین خواردنی ساغ من ناتوانم بۆ نمونە دو کیلۆ میوە بخۆم لە کاتێکا بڵێن دو کیلۆ میوە بۆ نمونە 500 کالۆری تایە بەڵام ئەگەر دو کیلۆ شیرینی بتوانم بخۆم ئەشتوانم بشی خۆم چونکە قەبارەکەی با بڵێن ئەکرێت تێرە نەکە هەر بیخۆیت و تێر نەبیت لە کاتێکا ئەو 4000 کالۆری تایە 4000 کالۆری لەگەڵ 500 زۆری فەرقە بۆیە هەر خۆی خواردنی ساغ لەگەڵ سیستەمی لەشی ئێمەیا گونجاوە، بەو مانایەی کە ئەو کاتەی پێویستێتی بۆ ئەوەی هەڵبوەشێنرێ و هەزم بکرێ و هەڵبمژرێت، تەنسیقە لەگەڵ ئیشی ڕیخۆڵەکانمانا. یانی ئەوەنە و پێ خوڕێ کە باشە. بێگومان و ئەمە مەوزوعێکی زۆر قووڵە، ئێمە کە خواردن process ئەکەین لەگەڵ کاتی ڕیخۆڵەمانا تەنسیقی نییە. کە تۆ پاقلاوە خۆی ڕیخۆڵەت دروست نەکراوە بۆ ئەوەی ئەم بڕە زۆرە کالۆری و شەکر لە یەک کاتە هەڵبمژێ. کە تۆ میوە ئەخۆی چونکە fiber ی تیایە، تەنسیقە لەگەڵ ئەو کاتی ڕیخۆڵەمانە بۆیە ئەکید کە خواردنی ساغە خۆی هیچ تەسیرێکی هیچ کاریگەرێکی خراپی لەسەر جەستەمان نابێت. دەست خۆش دکتۆر ئێمە بەگشتی زۆرێک لە یاریزانانی لەشجوانی پەنا باتە بەر پەتاتە و. ئەم جۆرە خۆراکانەی کە هەیە و بابەتە سنگی مریشک و ئەمانە، بەڵام لە هەمان کاتا بەشێکیش هەیە لە یاریزانانی لەشجوانی پەنا ئەبەنە بەر تەواوکەرە خۆراکیەکان. ئایا تەواوکەرە خۆراکیەکان ئەبنە شوێنگرەوەیەک بۆ خۆراک یاخود با بڵێین کامیان باشترە کە زیاتر پەنای ببرێتە بەر؟ بێگومان خۆراک خۆراکی ساغ و خۆراکی کە لە سروشتا هەیە، هەر وشەکە خۆی تەواوکەری خۆراکی واتە ئەگەر تۆ نەقسێک هەبێت لە خۆراکەکەتا پەنای بۆ ئەبەی و شەرت نییە هەموو ڕۆژێکیش بیخۆی. من ئەزانم یاریزانەکان زۆربەیان protein powder بەکارێنن بەڵام ئەمەوێت لەوە تێبگەن ئەمە وەکو دەرمانی شەکرە نییە یان دەرمانی نەخۆشی درێژخایەن نییە تۆ ڕۆژی دوو جار ئیلا ئەبێ بیخۆی ئەکرێت تەنیا و ڕۆژانە بەکاری بێنن کە نەقسی پرۆتینیان بۆ دروستە بێت بۆ نمونە کەسەکە پێویستەکە 120 گرام پرۆتین وەرگێت لەو ڕۆژە بەوەی مەژغوڵێتەوە 100 گرامی وەرگرتووە ئەکرێت 20 گرام لە powder ەکە وەرگێت نەک هەموو ڕۆژێ بۆ نە 20 گرام 40 گرام وەرگرێ وەکو خۆراک بەکاری بێنێ. کەواتە نەکرێ بە ڕۆتین. ئەکرێ زەرەریان لێ با لەو حاڵەتەیا ئەکرێ پرۆتین بگۆڕێ بە چەوری بەڕاستی یانی شەرت نیە تۆ پرۆتین بخۆی پرۆتین زۆر بخۆی عەزەڵە و زیاتر بێت لەشی ئێمە خۆی توانێت پرۆتین دووبارە بەکار بێنێتەوە ئێستا تۆزە مبالەغە بە مەوزوعی پرۆتینەوە ئەکرێت کە زۆر بەکارێنێت و یاریزان زۆر لەسەری بەردەوام بێت پێویست بۆ ناکە بەڕاستی. دکتۆر ببورە زۆر جار یاریزانم بینیوە هێلکەی خاوەخوا. ئەوە چۆن کاریگەری ئەبێ لەسەر جەستە؟ وەڵاهی ئەکرێت کاریگەری خراپی هەبێت لەبەرئەوەی ئەکرێت بۆ نمونە هەنێ میکرۆب هەبێت لە هێلکەی خاوە کە بگوازێتەوە بۆ لەشی کەسەکە باشتر وایە بۆ سوودوەرگرتن لە پرۆتینی ناو هێلکە بکوڵێنرێت چونکە پرۆتین خۆی مادەیەکی با بڵێین پێکهاتەیەکی خۆراکی قورسە بۆ هەزمکردن جا ئەگەر هێلکەی کاڵ با بڵێین بخورێت زۆر زۆر قورسترە وەک لە هێلکەی کوڵاو بۆیە هێلکەی کوڵاو تەبعەن باشترە بۆ کەوایە ئەوە کەسە. ڕاست نییە ئەڵێن ئەگەر هێلکەی خاو بێ باشترە بۆ جەستە بە و. هیچ شێوەیە. دەست خۆش دکتۆر. دکتۆر گیان ئەزیەتمان یەی فەرموو هەر بە حەزەکەی دابنیشینەوە و فەرموو. بەردەوام بین لە تەوەرەکەمان. ئینجا دکتۆر بڕگەیەکمان هەیە سەبارەت بە ڕاستکردنەوەی هەڵە باوەکان کە زۆر جار لەناو ئێمە هەنێ خوو هەیە باوە لە ناومانە پێمان وایە ڕاستە ئیتر ئێمە لێرەوە پرسیارەکەین و وەڵامەکەشمان لە تۆوە بێت یەکێک لەوانە زۆر جار بەرمنە کەس ئەبینی ئەڵێ نانە خۆم و قەڵەو نابم ئەمە چۆنە و چۆن ئەو شتە ڕوو ئەیات بۆچی هەنێ کەس وایە؟ کەڵی نان مەبەست خۆراکە خۆراک زۆرە خوا و قەڵەو نابێت ئەکرێت سەر بە ڕاستی مەسروفات لەشی کەسەکە بۆ نمونە ئەکرێت 2500 کالۆری بخۆم قەڵەو نەبم یان کێشم زیاد نەکا با بڵێین لەبەرئەوەی ڕێژەی ماسولکەم زیادە و لە هەمە کاتە activity یانی جموجوڵم زۆرە شەرت نیە وەرزش کەم هەنێ کەس هەیە هەر خۆیان تەبعیان وایە بۆنە زۆر بە پێوە ئەبن زۆر هاتوچۆ ئەکەن کە سەیارە ڕائەگرن دوور لەو شوێنە ڕائەگرن کە ئەچن مەبەستیانە بۆی بڕۆن هەنێ وردەکاری بچووک هەیە کە بەرامبەرەکەی نایبینێ بەڵام ئەڵێ خۆی مقاڕنە ئەکا ئەڵێ ئەو کەسە وەڵا وەکو من نانەخوا بەڵام من قەڵەوم و قەڵەو نابێ لەبەری وردەکاریەکان نابینێ و جیاوازی پێکهاتەی لەشی خۆیان نابینن کە ئەم ماسولکەی زیاترە ئەم ماسولکەی کەمترە. دەست خۆش دکتۆر یەکێکی تر لە بۆچوونەکان یاخود بڵێین بیرکردنەوەکان کە لەناو خەڵکا هەیە ئەویش ئەوەیە کە ئەڵێن ئەگەر بێت و کێشی جەستەم یا بارستایی جەستەم کەم بێ ئەوە من تەندروستم وە پێچەوانەشەوە ئەڵێ ئەگەر کێشی جەستەم زۆر بێ ئەوە من تەندروست نیم ئایا ئەم بۆچوونە ڕاستە؟ خۆی ئەو ئەوی کە ئێمە بزانین کێشی لەشی کەسێک ئاسایی یاخود زیادە یاخود قەڵەو یاخود لاوازە پێوترێ BMI Body Mass Index واتە تۆ چەند کیلۆ هەڵگرتوو لە مەتر دووجایەک لە ڕووبەری لەشی خۆت ئەمە هاوکێشەیەکی بیرکاری سادەیە بەرحاڵ بۆ کەسێکی با بڵێین گەنج ئەبێ لە بینی 19 بۆ 25 بێت بەڵام بۆ کەسێک کە با بڵێین تەمەنی لە سەرو 45 50 ساڵە باشترە 27 بێت لە کێشی زیادا بێ ئەگەر ماسولکەی زۆر بێ واتە شتەکان ئەکرێت سەر تەمەنی کەسەکان بەڵام لە هەمان کاتا شەرت نییە لاواز بیت خۆی لاوازی وشەیەکی باش نییە کە تۆ کەسێک لاواز بێ کاتە لاوازە معڕەزە یان بۆ نەخۆشکەوتن بۆ شکانی قاچی لە تەمەنێکی پیرا با بڵین ئەبێت کێشە ئاسایی بێت و لە هەمان کاتا ئاگەو لە بڕی ماسولکە بێت زۆر زۆر گرنگە. دەست خۆش دکتۆر. دکتۆر یەکێکی تر لە هەڵە باوەکان ئەڵێ میوە خواردن لە شەوانە خراپە و زیان ئەگەیەنێت ئایا ئەمە ڕاستە؟ خۆی هەر خواردن لە شەوا خراپە بەڕاستی جا میوە بێت شتێکی تر بێت چونکە ئێمە وەکو باسمان کرد ئێمە ڕیتمی شەو ڕۆژیمان هەیە بەیانی ئینسۆلین زۆر باشی ئەکات نیوەڕۆ باشە ئێواران ئەبێت بەرە بەرە خواردن دەستی لەڵگریت ئاخیر کات بۆ خواردن ئەبێت ژەمی ئێوارە بێت کە ئیتر بەپێی وەرزەکان ئەگۆڕێت لە سەعات بۆنە 5:30 تا 7:30 تقریبا تا 8 دوای ئەوە پێویست ناکە هیچ شتێ بخورێت بۆی لەشی تۆ خۆی ساڕێژ کاتەوە حازر بێت بۆ ڕۆژێکی تازە بۆ نانی بەیانی ڕۆژی دواتر بۆیە بە شەوە هەموو شتێ خراپە بەڵام ئیتر ئەگە بڵێی میوە بخۆی یان شیرینی تەبعەن هەر شتەک خراپەکە ئەکەی میوە بخۆی باشترە وەک لە شیرینی بێگومان. دەست خۆش. دەست خۆش دکتۆر وەک کۆتا بڕگەی بەرنامەکەمان ئێمە لە هەموو بەرنامەیەکا بڕگەی ژیری دەستکردمان هەیە بڕگەی ژیری دەستکردەکەمان بەم شێوەیە زۆرترین کەس لەسەر بڵێین بابەتی خۆراک چ پرسیارێکی لە ژیری دەستکرد کردبێت ئێمە ئەو پرسیارە ئەهێنینە سەر شاشە و بەڕێزێ وەڵامی ئەیتەوە لێرە ئەم پرسیارەمان هەیە کە ئەڵێت ئایا ئەو شەکرەی یاخود ئەکرێت ئەو شەکرەی لە میوەکاندا هەیە زیان بگەیەنێ بە تەندروستیم بە نموونە با بڵێین ئەو کەسانی کە شەکرەیان هەیە مادام هەر باسی میوەکان ئەکەین ئایا ئەگەر. شەکری ناو میوەکان بخۆن یاخود ڕێژەیەکی زۆر لە مۆز و ئەو بابەتانەی کە شەکریان تیایە بیخۆن زیان بە تەندروستیان ئەگەیەنێ هاوشێوەی شەکری تر؟ خۆی ئەم پرسیارە زۆر شەخسیە واتە کردە سەر کەسەکان و لە هەمان کاتا ئایا تۆ شەکری میوە لە ڕێی شەربەتەکەیەوە ئەخۆی یان لە ڕێی میوە ساغەکە خۆیەوە تەبعەن ئەگەر بە گشتی وەڵام بەینەوە ئەبێ لە میوە ساغەکە بۆ هەموو کەسێ لە میوە ساغەکەوە وەرگیرێ نەک لە شەربەتەوە و لە هەمان کاتا با بڵێین ئەو شەکری کە لە میوەیە هەیە جیاوازە لەو شەکرەی کە process کراوە و بە شەکری سپی ئێمە بەکاری ئەهێنین و لەگەڵیشا میوە خۆی package ەکە هەم ڕیشاڵی تایە هەم شەکری تایە هەم ڤایتامینەکانی تایە باشتر وایە تۆ میوەکان بخۆی هەموو ڕۆژێ و جێی کەیتەوە لە خۆراکەکانی ڕۆژانەتە واتە میوە هیچ گوناحێکی نییە ئەگەر تۆ خواردنی خێراکان زۆر بخۆی چوری زۆر بخۆی شتی سوورۆکراو زۆر بخۆی لە هەمان کاتە میوە بکەی بە دوایە ئەو کاتە هەم میوەکە خراپە هەم تەواوی ڕۆژەکەت کە خواردنەکانت خواردووە خراپە واتە هیچ گوناحێکی بێ تیا لەو کاتە کە بڵێ میوە بە لەو کاتە میوە تەبعەن خراپە بەڵام هیچ گوناحێکی ئەوی تیا نیە. دەست خۆش. ئەگەر دەست کەین بە چاکردنی سیستەمەکە یەکەم جار میوە لا نابەین شتەکانی تر لابەین میوەکە هەر ئەهێڵینەوە ئەگەر بۆ شێوە جا بۆ شێوە ئەکرێت دەوامەکە دروست بێت. دەست خۆش زۆر زۆر سوپاس. زۆر بەخێر بیت. زۆر سوپاس بۆ ئێوە. ئەمڕۆ پرۆگرامەکەمانت پڕ کرد بە لە زانیاری جوان زۆر بەخێر بێی زۆر خۆشحاڵ بووین کاتی پرۆگرامەکەمان تەواو بوو بینەران زۆر خۆشحاڵ بووین لەگەڵتان هیوادارم سوودێکتان وەرگرتبێ ئاگاتان لە خۆراک و تەندروستیتان بێ خواتان لەگەڵ. زۆر سپاس بۆ دکتۆر شێرزاد واحید پسپۆڕی خۆراک و قەڵەوی زۆر زۆر سپاس کە ئەمڕۆ لەگەڵمانا بووی گەورەو کردین سپاس بۆ ئێوەش کە تا کۆتایی لەگەڵمانامانە و تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.